ئەم کاتتان باش، خێربێن هەموو لایەک. خۆشحاڵین کە ئەمڕۆ لەگەڵتانین. ئەمڕۆ لەگەڵ بەڕێز دکتۆر سەرخێڵ لەگەڵتانەبین کە بەڕێزان ئەرکێکێشن کە باسی کارامەیەکانی کەساتیمان بۆکەن. هیوادارین کە وەکو هەموو پرۆگرامی کە سوودی لێوەر بگرن و بە چێژەوە بە دیارەوە دابنیشن. دکتۆریان فەرموو، ئەگەر جەنابی دەست پێ بکەیت، مایک فەرموو. زۆر سپاس، بەخێراتنی هەموو لایەکەکەین و زۆر سپاس بۆ ئەم دەرفەتە کە لەلایەن ئەمریکان کۆرنەر لە سلێمانی و ناوەندی گەشەپێدان بۆ کار هی زانکۆی هەڵەبجە ئەەکەین کەم دەرفەتیان بێمە بەخشیوە بۆی بتوانین ئەمڕۆ گفتوگۆیەک لەسەر کارامەیەکانی کەسایەتی بکەین یا soft skill و گرنگیەکانی چییە و چۆن ئەتوانین ئەو کارەمەیانەی کەسایەتی خۆمان پێش بخەین، کاری لەسەر بکەین، بۆی بە هۆی ئەو کارەمەیەکانی ژیانەوە بتوانین بگەین بە خەونەکانمان، بگەین بە هەر کارێک بێت، هەر پیشەیەک بێت کە پێشی بخەین و بتوانین وردە وردە ئەمڕۆ هەنگاو بە هەنگاو لەسەری بدوین. هەروەکو پێناسەیە کە هەر بە ئینگلیزی لەسەر ئەڵێن soft skill لەگەڵ hard skill. ئێمە با پێشەکی لە hard skill دەست پێ بکەین. Hard skill چییە؟ Hard skill بڵێن کارامەیەکی تەکنیکیە کە بۆ ئەوەی کە بتوانین بۆ کەسێک کە بڵێن شارەزاییەکی تەکنیکی هەیە یا زانیاریەکی ئەکادیمی هەیە یا بڵێن کەسێکە خاوەن بڵێن پیشەیەکە، خاوەن زانیاریەکە، یاخود شەهادەیەک، بڕوانامەیەکی پێ لە هەر بوارێک لە بوارەکانی خوێندنا بێت، ئەمانە چوارچێوەی hard skill ەوە یا کارەمەیانی تەکنیکی یا پیشەیی. بێگومان لەم وێنەی کە دەرەکەوێت بڵێن job interview ەکە یا بڵێن چاپێکەوتنێکی کارە لەگەڵ کارمەندێک کە دێت بۆ شوێنێکی وەکو ئایکیا کە بۆ بەستنی بڵێن ئەشیای ماڵە. ئەوە بڵێن چاپێکەوتنێکی hard skill یەکات، بزانێ چەند تەکنیکارە لە بەستنی ئەو کورسیە کە بتوانێت لەسەری دانیشێ و بەرامبەر مدیرەکە. ئەمە کارێکە کە تەکنیکی لە پشتەوەیە، کەواتە hard skill ە. ئەو بەڕێزە بەهۆی بەستنی ئەو کورسیەوە لە کاتێکی کەماوە بە شێوەیەکی زانستی و تەکنیکی و پیشەیی ئەتوانێت کارەکەی بەدەست بێنێت. بەڵام ئەوەی کە لە دوای ئەوە کە سەلمێنراوە کە ئەو کەسەی کە لە کارەکەیە بە گەرەنتی بۆ مدەیەکی درێژترە مێنێتەوە، soft skill ە، کەسایەتیەکەیەتی، ئەو سیفەتانەی کە کەسایەتی ئەو کەسەی پێناسرێتەوە، واتە soft skill ە. Soft skill لەگەڵ hard skill. لە hard skill ە ئەگەر یەکێک نمونەکانی چییە؟ ئەگەر یەکێک زمانێکی تر بزانێ، فەڕەنسی زانێ، ئینگلیزی زانێ، عەرەبی زانێ، ئەمانە قاڵبی hard skill ەوە. یاخود بڕوانامەیەکی لە هەر بوارێکی تەکنیکی، پیشەی، ئەکادیمیا بێ، یاخود کەسێک ئەتوانێت ماوەی دقەیەەکە زۆرترین تایپی لەسەر کیبۆرد بکات، یاخود بڵین ئەتوانێت لە کارگەیەکە، لە شوێنێکە بتوانێت کە ئەو جیهازانە و ئامێرانەی کارگەکە بە ئاسانی بخاتە گەڕ و چاکی کاتەوە، یاخود کەسێکە کە بڵێن لە بواری کۆمپیوتەرە programming جێبەجێەکە، ئەمانە ئەکرێتە قاڵبی hard skill ەوە. ئەمانە گرنگن تاکو ئەو ڕادەی کە کەسێک دۆزێتەوە یا لە ئیشەکەی خۆیان خۆی پێشبخات. بەڵام ئەوەی کە بەردەوامیات بە پێشکەوتنەکان یەگا، بە خەونەکان یەگات بە زۆر سپاس، بەخێراتنی هەموو لایەکەکەین و زۆر سپاس بۆ ئەم دەرفەتە کە لەلایەن ئەمریکان کۆرنەر لە سلێمانی و ناوەندی گەشەپێدان بۆ کار هی زانکۆی هەڵەبجە ئەەکەین کەم دەرفەتیان بێمە بەخشیوە بۆی بتوانین ئەمڕۆ گفتوگۆیەک لەسەر کارامەیەکانی کەسایەتی بکەین یا soft skill و گرنگیەکانی چییە و چۆن ئەتوانین ئەو کارامەیانەی کەسایەتی خۆمان. پێش بخەین، کاری لەسەر بکەین، بۆی بە هۆی ئەو کارەمایەکانی ژیانەوە بتوانین بگەین بە خەونەکانمان، بگەین بە هەر کارێک بێت، هەر پیشەیەک بێت کە پێشی بخەین و بتوانین وردە وردە ئەمڕۆ هەنگاو بە هەنگاو لەسەری بدوێن. هەروەکو پێناسەیە کە هەر بە ئینگلیزی لەسەر ئەڵێن soft skill لەگەڵ hard skill. ئێمە با پێشەکی لە hard skill دەست پێ بکەین. Hard skill چییە؟ Hard skill بڵێن کارامەیەکی تەکنیکیە کە بۆ ئەوەی کە بتوانین بۆ کەسێک کە بڵێن شارەزاییەکی تەکنیکی هەیە یا زانیاریەکی ئەکادیمی هەیە یا بڵێن کەسێکە خاوەن بڵێن پیشەیەکە، خاوەن زانیاریەکە یاخود شەهادەیەک بڕوانامەیەکی پێ لە هەر بوارێک لە بوارەکانی خوێندنا بێت، ئەمانە چوارچێوەی hard skill ەوە یا کارامەیانی تەکنیکی یا پیشەیی. بێگومان لەم وێنەی کە دەرەکەوێت بڵێن job interview ەکە یا بڵێن چاپێکەوتنێکی کارە لەگەڵ کارمەندێک کە دێت بۆ شوێنێکی وەکو ئایکیا کە بۆ بەستنی بڵێن ئەشیای ماڵە. ئەوە بڵێن چاپێکەوتنێکی hard skill یەکات، بزانێ چەند تەکنیکارە لە بەستنی ئەو کورسیە کە بتوانێت لەسەری دانیشێ و بەرامبەر مدیرەکە. ئەمە کارێکە کە تەکنیکی لە پشتەوەیە، کەواتە hard skill ە. ئەو بەڕێزە بەهۆی بەستنی ئەو کورسیەوە لە کاتێکی کەماوە بە شێوەیەکی زانستی و تەکنیکی و پیشەیی ئەتوانێت کارەکەی بەدەست بێنێت. بەڵام ئەوەی کە لە دوای ئەوە کە سەلمێنراوە کە ئەو کەسەی کە لە کارەکەیە بە گەرەنتی بۆ مدەیەکی درێژترە مێنێتەوە soft skill ە، کەسایەتیەکەیەتی، ئەو سیفەتانەی کە کەسایەتی ئەو کەسەی پێناسرێتەوە، واتە soft skill ە. Soft skill لەگەڵ hard skill. لە hard skill ە ئەگەر یەکێک نمونەکانی چییە؟ ئەگەر یەکێک زمانێکی تر بزانێت، فەڕەنسی ئەزانێ، ئینگلیزی ئەزانێ، عەرەبی ئەزانێ، ئەمانە قاڵبی hard skill ەوە. یاخود بڕوانامەیەکی لە هەر بوارێکی تەکنیکی پیشەی ئەکادیمیا بێ، یاخود کەسێک ئەتوانێت ماوەی دقەیەکە زۆرترین تایپی لەسەر کیبۆرد بکات، یاخود بڵین ئەتوانێت لە کارگەیەکە لە شوێنێکە بتوانێت کە ئەو جیهازانە و ئامێرانەی کارگەکە بە ئاسانی بخاتە گەڕ و چاکی کاتەوە، یاخود کەسێکە کە بڵێن لە بواری کۆمپیوتەرە programming جێبەجێەکە. ئەمانە ئەکەوێتە قاڵبی hard skill ەوە. ئەمانە گرنگن تاکو ئەو ڕادەی کە کەسێک دۆزێتەوە یا لە ئیشەکەی خۆیان خۆی پێش بخات. بەڵام ئەوەی کە بەردەوامیات بە پێشکەوتنەکان یەگا بە خەونەکان یەگات بە پلەی بەرزتر لە ناو کۆمەلگایە بێت، لەسەر کارەکەی بێت، ئەگەر مامۆستا بێت لە پۆلەکە بێت، ئەگەر شۆفێرێکە بڵێن مشتریەکانی زیا بێت، ئەگەر دوکاندارێکە، هەر کەسێک بێت پێویستی بەوەیە کە بڵێن communication skill کە بڵێن بوارەکانی پەیوەندیکردنی چۆنە، یاخود flexibility چۆن خۆی گونجێنە لەگەڵ کەسەکانە، یا سیفەتەکانی leadership سەرکردە سازی تیا بێت، چۆن دوکانەکەی خۆی بەڕێوەبا، پۆلەکەی خۆی بەڕێوەبات، ڕێکخراوەکەی خۆی بەڕێوەبات، یاخود هەر جۆرە ئیشێک بێت کە سیفەتەکانی leadership ی تیا بێت، یاخود بڵین team work ەوەیە کە پێکەوە کارکردن هەرەوەزی کە چۆن پێکەوە بتوانی کارێکی زیەکەیت کە ئەنجامێکی باشی هەبێت. لەگەڵ یا time management، چۆن کاتەکانە ڕێکەخەی، چۆن بتانی لە کاتی خۆیان کارەکانت هەنگاوەکانیان تەواوکەیت. بۆ ئەوەی کە هەندێک داتامان لە بەردەمایە، مەسەلەن لە 77% ئەوانەی کە خاوەن کارن بەلایەنەوە گرنگە کە hard skill و soft skill بڵێن هەیەکە و بەهایەکی خۆی لا هەیە. لەوانەیە لە بیرۆڕایەکی کۆن هەبێ یا لە کۆنیشە. زیاتر ئیش بە چییە کرا؟ ئیش بەوە کرا کێ تەکنیکاری باشە، کێ مەسەلەن متەرجمێکی باشە. بۆ لەبەرەوەی لە کاتەکانی زووە، لە بڵین ئەتوانین بڵێن لە 100 ساڵی پێشووە یا لە پێشتریشە، گرنگی بەوە دراوە کە کەسێک چەند تەکنیکارە، چەند لێزانە لە کارەکەی خۆیان. لەبەرەوەی لەو کاتانە خەڵکی کارامە لە بواری تەکنیکیا کەم بوون، وەکو بڵێ کێبڕکێ منافەسە کەم بووە لەسەر هەمان کار. ئەگەر بەشون وەستایەکە گەڕابن لە سنە و بانە کە هاتوون سلێمانی دروست بووە، بەون بۆ نمونیان یەک و نمونەیەک وەستاکان لەوێ هاتوون. مەبەستمان چییە؟ ئەو کاتانە بڵین فرسەتی کار بۆ کەسانی تەکنیکار لێزان زۆر باش بووە. بەس ئێستا خۆمان نەزانین لە هەر بوارێکە تۆی گریت سێرەکەین چەنەها دەرچووی زانکۆ هەیە، چەنەها لێزان هەیە لەو کارە، چەنەها پیشە گەر هەیە. لەبەرەوە سێرەکەی لێرە کێبڕکێکە زیابێ. لێرە چی یەکاڵاکەرەوەی ئەوەیە کە ئەو کەسە بگا بە پلەیەکی بەرزتر لە کارەکەی خۆیان، یا کارێک بەدەست بێنێ، یاخود لە کۆمەلگا کەسێکی باشتر دەرکەوێ، یا بگا بە خەونەکانی خۆی. لێرە soft skill کە کارامەیەکانی ژیانە، شتەکان یەکاڵا کاتەوە بۆی بگەی بەو شتانە، بەو خەونانی کە هەتە. ئەوەی دەستە چەپ بڵێن لێرە باسەیەکە لەسەرەوەی لە ئەو کەسانی کە تازە دەرچووی زانکۆن یا پەیمانگاکانن یا هەر پیشۆگا کارێک ئەزانن، لە ماوەی 18 مانگی کاریانە کە لەسەر ئەو شوێنە کارەکەن، لە سا 89یان کە ڕێژەیەکی زۆر بەرزە کە بڵین دەرناچن یا بەرەو پێش ناڕۆن یا لە کارەکە دوورە خرێنەوە. سەبەکەشی هۆیەکەشی ئەوەیە کە بڵین هەڵس و کەوتیان soft skill یان تەواو شیاو نەبووە لە ناو دام و دەستگاکەیان. لێرەوە گەینە دەرەنجامێک کە ئەتوانین بڵێین هەردوو soft skill و hard skill، کە ئەڵێن soft skill بڵێن کارامەیەکانی ژیانە، سیفەتەکانی کەسایەتی خۆتە لەگەڵ ئەو تەکنیک و ئەو زانیاریە پیشەی و تەکنیکاریانەی ئەیزانیا و ئەکادیمیانەی زانیاری ئەکادیمیانی هەتە، تێکەڵەیەکی یەکەم لە یەک جیا ناکرێنەوە. بەس لە هەمان کاتشا کە هاوسەنگیەک و تێکەڵیەکی بڵین ئاوێتە بوونێک هەیە لە نێوانیانە، بە سەرەنجامیش ئەوەی کە زۆر یەکاڵایەکاتەوە لە 85ی ئەچێ بۆ soft skill و ئیستا لە سەردەمی ئیستامانە 15 مێنێتە بۆ hard skill، بۆ زانیارە تەکنیکیەکان. ئێستا لەوانە لە تازەترین بڵین دیراسەکانە باز لەوە کرێ کە مودەیەکی کە مەسەلەی ڕۆبۆتیک زۆر یەتە ناو پیشەکان، زۆر کارگەکان پێویستیان بە کرێکار نابێت، یا بڵین زۆر ئیشەکان تر لە بواری artificial intelligence سەیتەراکە بەسەر هەموو کارەکانە. لێرە ئیتر لێرە چی زۆر دەورە بینێ؟ Soft skill کە بڵین خاوەن کار کۆمەڵێک کەسیەوێ کە بتوانێت بە تیمیش کات، کۆمەڵێک کەسێک کە کێشەی بۆ دروست نەکات، کە لە هەمان کاشدا کێشەکانیشی بۆ چارەسەرکە و پێشبینیشی بۆ بکە بۆ کۆمپانیاکەی و مەسەلەن پلانێکی درێژخایەنیشی هەبێ، بیرکردنەوەی باش بێت، بگونجێت لەگەڵ کاتەکانە، لەگەڵ کاتەکانی ئیشە. ئەتوانین بڵێن بزانین ئەم کارەمە یانی ژیانە لە شتانێک دەست پێکا. بێگومان لە تەمەنێکی کەم یەک ساڵی تا 9 ساڵی لێوە soft skill ەکان کارەمەیەکانی ژیان لە مناڵا دەرەکەوێت. بەس لە دوایەوە ئێمە بێ لەسەر چیش بکەین؟ بۆ نمونە شوێنە پەروەردەییەکان کە تەنها ئەوە نەبێت کە تر لە 9 ساڵیەوە یا لە یەک ساڵ لە 6 ساڵیەوە کە چێتە مەکتەب، بڵین 9 ساڵیەوە تاکو ئەگاتە پلەکانی زانکۆ و پەیمانگا، بە شێوازێ نەبێ کە تەنها hard skill یان فێرکات، تەنها تەکید کاتەوە سەر ئەوەی کە تەکنیک و پیشە و یاخود ئەکادیمیان فێرکە. پێویستە کە soft skill یان فێرکەن، تێکەڵیکەن لەگەڵ ئەو وانانەی ئەوترێتەوە. ینی پلانێکی باشی بۆ دابنرێت. بۆ نمونە دیراسەیە کرابوو کە لە ماوەی 3-4 ساڵیە ئەو کەسانی دوو گروپیان جیا کردبوو، گروپێکیان لە خوێندگایەکی تایبەتی باشیان خوێن، گروپێکی کەیان لە دەرەوەی ئەو پرۆگرامە ئەکادیمیە بوون لەو مناڵانە کە بڵین soft skill یان فێرەکردن لەگەڵ خوێندنەکە. بۆیان دەرکەوت کە تا تەمەنیان بەرەسەرەڕە لەوەی کە problem solving. بەڕێزان ئەو سیفەتانەی کە باسی لە کەسایەتی ئینسانە هەیە نزیکەی ئەتوانین بڵین 89 سیفەتە. ئەمڕۆ بە زۆر بە کورتی باسی ئەو تقریبا زۆربەی سیفاتەکانەکەین. ئەمە تەنها سەتایەکە بۆ بەرەو پێشچوونی بڵین بابەتەکان لەسەر soft skill. بێگومانیش بۆ جۆرەها شوێن بڵین بۆ کۆمپانیایەک soft skill ئەتوانین بڵێن webinar ە سیمینارێکی جیاوازە بێ بۆ قوتابخانەکان، بۆ زانکۆکان، بۆ کارگەکان، بۆ هەر شوێنێکی جیاواز ئەتوانین بڵین بۆ سوپەرماکێتەکان کە soft skill ە چی زیاتر ئەیگرێتەوە. بڵێن یەکێ لەوانە کە customer service ە چۆن خزمەتگوزاری بە مشتریەکان ئەکرێت. ئەمانە بۆ هەر شوێنێک بەزێ لێرە ئەمڕۆ بەگشتی باسیەکەی. یەکێک لە سیفەتەکان گوێگرتنە یا گوێگرتنی چالاک، active listener ە، کە بڵێنەوەیش ئەتەکێتێکی گوێگرتنی خۆی هەیە کە تەنها مەسەرەن ڕێ بە بەرامبەر تا قسەکەی خۆی تاوکات، بڵێن هەتاکو قسەی خۆی تاو نەکات و ئەفکاری خۆت ناڵێ. یا جاری وا هەیە لە سمینارێکا یەکێک کە قساکە بۆ گروپێک لەوانەیە بە سەرلەقانێکی ئەوانەی کە گوێگرن ئەمە پیشانی ئەو کەسەیەن کامان گوێگرێکی چالاکن، بایەخ بە قسەکانی ئەدەن. ئەمە گوێگرتن و active listening، بڵین گوێگری چالاک و گوێگرتن یەکێکە لە سیفاتەکان. ئێستا وردەوەدا لەسەر سیفاتەکان ئەڕۆین و باش ئەوەی سیفەتێکی کە خۆماندووکردنە کە بە ئینگلیزی hard working ی پێڵێن، سیفەتێکی مێلورەیە، مەسەلەن کە بڵێن واز نایەنێت تاکو ئەو شتەی نەگەینێتە ئەنجام. بێگومان کاڵێ hard work beats talent. Talent بەهرەداریە، کەسێکی خۆی بەهرەدارە، بەس ئەگەر بتێک کێبڕکێ لەگەڵ کەسێکی بەهرەدارە بکەیت، تەنها ئەوەی کە توانی لێ ببیتەوە بە جۆرەیشێکە کە بڵین مێلورە ئاسا کە hard working بێت لەسەر ئیشەکەت بەردەوام بیت. باش چۆنە بیتە جێ باوەڕی خەڵکی؟ ئەمەش یەکێکە لە سیفەتەکانی soft skill. بەڵێ سیفەتێکی کە بەرپرسیارەتیە، مەسەڵەن جاریا هەمومان لە یەک بەلەماین، لە شوێنێکا ژین، لە شوێنێکی جوگرافیا ژین، لە کوردستان ژین، هەمومان لە یەک بەلەماین. چۆن هەست بە بەرپرسیارەتیەکەی کەەوە بڵین سیفەتێکی بڵین دیاری soft skill ە. سیفەتێکی تری soft skill بیرکردنەوەی ڕەخنەگرانە و شیکاری کێشەکان و بڕیاردانە، critical thinking, problem solving and decision making. چۆن مەسەلەن بتانی لە کاتی خۆیان مەسەلەن هەر بابەتێک، هەر ئەفکارێک لە کۆمپانیاکەیە، لە پاتەکەی خوێنی لە ناو پۆلایە، لە شوێنێکی کار و پیشایە، چۆن ئەو شتانەیە و بیرۆکانەیەتە بەردەمە، چۆن بە شێوەیەکی ڕەخنەگرانە سێریانەکەی، یەکسەر ڕازی نابی بە دەرەنجامەکەی، و چۆنیش وردە وردە کێشەکانی حەلەکەی و داهێنانی تیاکەی و بڕیاری لەسەری. ئەمانە هەمووی ئەکەوێتە بواری soft skill ەوە. نمونەی تر بڵین لەسەر بیرکردنەوەی ڕەخنەگرانە و شیکارەوە ئەوانە، بڵین وەکو circle ێک هەیە چۆن پیاڕۆی لەوەی کە یەکەم جار مەسەلەن کێشەکە بینی، شیکاریەکەی، دوایەوە بیرکردنەوەی دروستی لەسەرەکەی، دوای هەڵیە سەنگێنی لەسەر ئەو گۆڕانکاریانەی تیاتا کردووە، دوایەوە چۆن چارەسەری کێشەکانەکەی، وەلاخیرا چۆن بڕیارەی کە ئەم ڕێگایان بگریت باشترە لەوی تریان. باش هاریکاری دیسان ئەوانەیە سیفاتی مێلورە یەکێک بێ کە بە هەرەوەزیەکەن هاریکاری یەکەکەن. باش. لەو 89 سیفەتەی باسمان کرد ئەتوانین بڵێین 69 سیفەتیان ئەکەوێتە بواری سەرکردەسازیەوە کە بڵێن لە کۆمپانیاکەتە لە شوێنی کارە لە هەر شوێنەکە لانێ یەکێک دابنی بڵێ ئەمە سیفاتەکانی سەرکردە سازی تایە ئەتوانێت بڵێن کۆمپانیاکەمان یا بیرۆکەکەمان یا ڕێکخراوەکەمان یاخود زانکۆکەمان بەرەو پێش بەرێت ئەویش ئەو سیفەتانەی کە لە بڵێن ئەتوانین بڵێن leadership skills سەرکردەسازی و کاریگەری بەجێهێشتنیش لەسەر دەوروبەر. ئەمانە سیفەتی باشن. ئەوانەی کە بڵێن یەکێ لە سیفەتەکان کە زۆر زۆر لێ دووربین گلەی ڕۆژانەیە یا مەسەلەن گلەییەکە کە هیچ هەنگاوێک ناوبا بەرەو پێش کە تەواو پێچەوانەی کەسێکە کە بیەوێ سەرکردەسازی لە خۆیان جێبەجێ بکات کە گلەیەکانە بێ دایمە بخاتەوە سەر خۆی خۆی چەند کەم تەرخەمە نەیتوانیوە هەنگاوەکان بەرەو پێش بەرێت کە هەر کەسێک دانی بەوەیان ناکە گلەیەکان بخاتەوە سەر خۆی ئەو کاتە مێشکی داگیر نابێ بە گلەیەکان و بڵین هەموو گلەیەکان بخاتە سەر کەسێک کە لە دەرەوەی خۆیەتی ئەو کاتە ئەتوانێت بەڕاستگۆیی لەسەر کارەکانی خۆی ئیشپا و خەونەکانی بێنێتە دی. باش باسی گەشببینیەکەین گەشببینی یەکێکە لە بەشە سیفەتە گرنگەکان کە بڵین ئەڵێ کەسێ بە نادیدە مەبینە کە زۆر گەشببینە لە تەنانەت لە ڕۆژگارە ناخۆشەکانیشە. نمونەیەکی باشە کە لەسەر boss یا leader بڵین boss کەسێکە کە زیاتر ئەمرەکات leader ەوەی کە بەڕاستی پێشیانەکەوێت لەو دووێنە باسی سیفاتەکانی leader ەکە چۆن leader پێشیانەکەوێت لە هەردوو وێنەکە ئەوانە بڵین leader بێگومان سەرکردە بێگومان سەرکردەی تریش لە دوای خۆی دروستەکات و ئەوانیش بەردەوام لە پێناو هەنگاوەکانیان لە پێناو دیدگاکانیان بڵێن خۆیان ماندووەکەن تاکو خەونەکانی سەرکردەکە و خۆشیان بێنەدی. باشە وتەیەکی جوانە ئەڵێ ئەگەر هەڵسوکەوتەکانت یا بڵین وتەکانت ئیلهامێک بدات بە کەسانی دیکە کە زیاتر سوور بن لەسەر خەونەکانیان یا وایان لێ بکەی زیاتر فێر بن یا زیاتر بەرهەمهێن بن و ببنە کەسێکی کاریگەر لەسەر کۆمەڵگا و مرۆڤایەتی. ئەوانە ئەو لەو کاتە ئەگەر ئەو سیفەتان لە کەسێکا هەبێ ئەتوانی پێی بڵێ ئەمە سەرکردەیە. باشە متمانە وەک ئۆکسجین وایە. مەسەلەن یەکێکە لە سیفەتەکانی تر متمانە هەستی پێ ناکەی هەتاکو لێتە بڕێت کە هەوا و ئۆکسجین نەما ئەو کاتە هەستەکەی چەند گرنگە. متمانە زۆر سیفەتێکی بەهێزە کە بڵێن لە سەرکردەکانیش هەیە، لە سیفەتی سەرکردەسازیە هەیە. ئەویش ئەوەیە کە بڵێن تۆ چەند متمانەت بە سەرکردەکەتە، سەرکردەکەتە سەرکردەی کۆمپانیاکەتە، هی سەرۆک بەشەکەتە لە زانکۆ، لە هەر شوێنێک کە کارەکەی یا خۆت سەرکردەی سەرکردایەتی شوێنێکەکەی، ڕێکخراوێکەکەی، کار و پیشەیەکەکەی، چۆن بتوانێ و متمانەیە تیاتا دروست بێ و متمانە چۆن ئەشکێت، کاردانەوەی مەسەلەن لەسەر خودی هەر یەکێکتان چۆن بۆوە. بڵین ئەم پرسیارانە هەندێکی بەجێڵین بۆ 20 دقەی کۆتایی وێبینارەکە کە بتوانین ڕایەوەش وەرگین. باشە گفتوگۆ negotiation سیفەتێکی زۆر گرنگە کە لە کۆتایی ئایا بۆ ڕێکەوتنی دوو کۆمپانیایە یاخود دوو بزنزە پێکەوە ڕێکەوتنێکە، دوو گروپەکە پێکەوە ڕێکەوتنێ بکەن کە لە بوارێکا بێ کە هەردوو لا براوە بن تایە. ئەوە بڵێن گفتوگۆیەکی یا دانوستاندنێکی سەرکەوتوی پێڵێن. باشە سیفەتەکانی تر گرج و گۆڵی خۆگونجاندن، سازان، مرونە، نەرم ڕەوی کە ئەمانە لە بواریەوەی کە لە شوێنەکە پێکەوە بە گروپ شەکەی چۆن ئەتوانیت ئەم سیفەتانە لە خۆتە بەرجەستە بکەی. یاخود بڵین بەرەو پێشی بەری زیاتر. باشە، دەستپێشخەری و مبادرە یا کارسازی، entrepreneurship، واتە کارسازی کار بۆ کەسانێک کە وەکو مقاول کە یا خۆیان ئیشێکیان مبادرێکیان کردو لە ئیشێکە کە سەرکەوتون تیا، ئەوانە پێیان کە entrepreneur. ئەوانە مەسەلەن ئەوانش کۆمەڵە سیفاتی تری کە لەسەر ئەچێتە قالبی soft skill یا کارامەیەکانی ژیان. باش، communication skill، پەیوەندی، چۆن پەیوەندیکی سەرکەوتوو ئەبەستیت، ئایا لە ڕێی تەلەفۆنی و لە ڕێی ڕوبەڕوو لەگەڵێکی قساکەی، لە ڕێی webinar و video conferencing ەوەیە، لە هەر بوارێکە، لە ڕووی ئیمێڵ و لە ڕووی ئینتەرنێتەوە بێت، ئەمانە communication skill چۆن ئەگەیتە ئەنجامێکی باشتیان. باشە، وەکوتمانە پەیوەندیەکە بڵین ڕوبەڕوو بێت یاخود لە کۆبوونەوەیەکە بێ یا لە بواری چاوپێکەوتنێکی شابێت، سمینار و کۆنفرانس، لەم بوارانە یا لە ڕۆی لە ڕێگەی ئیمێڵەوە، ئەمانە چێتە قاڵبی بڵین شارەزایی پەیوەندی گرتنەوە. شارەزایی نووسینی یەکێکە لە پەیوەندی باش کە ئەو با بەرەو پێش بۆ پەیوەندی گرتن لەگەڵ بەرامبەرە. etiquette، هەڵسوکەوتی شیاو، کە ئەمەش سیفەتێکی تری soft skill ە. Netiquette واتە ئەتەکیەتی ناو ئینتەرنێت، ئەویش ئەوەیە کە تۆ کەسەکە نابینی، بەس جاری وایە ئیمێڵێکی جوان ئەنووسیت کە بەرامبەرەکە تۆی نەدیوە، ناشت ناسێ، لەوانەیە ڕێکەوتنێکی ئیش لەگەڵا بکات یاخود هەوڵی بۆ خوێندنێک لە زانکۆیەک کە تۆ نابینێت، ناتناسێ، بەس بە شێوازی ئیمێڵەکە بە ئەتەکێتێکی جوان نووسراوە کە ئەبێتەوەی پەیوەندی بەستنێکی باش. تاوکەری ئەم شتانە یەکێ لە سیفەتەکان body language ە. لەوانەیە هەر سیفەتێ لەم سیفەتانی کە باس یەکەین لەم 89 سیفەتە، بێگومان هەریەکان webinar و سمینار و کۆمەڵی workshop کە پێکەوە بڵین ڕاهێنانی لەسەر بکەی پێویستە. بەس لێرە بە کورتی شتەکان باسەکرێت کە ڕۆڵی body language یش، بڵین زمانی جەستە، چ تەسیرێکی هەیە. لێرە ڕوون کراوەتەوە کە شێوازی body language تەسیری 55%ی هەیە، ئەو شانەی دەرێبڕی 7%ە و شێوازی دەنگ کە بەرز و نزمی تیاابێ و شەپۆلی تیاابێ 38%ە. لەبەرەوە گرنگی body language لێرە دەرەخرێت. لەوانەیە ئەو وەکو سیمینارێکی تاو مەسەلەن بکرێت لەسەر body language. باش، شێوازی body language یشەوە زۆر ناچینە قوڵایی، چکە لێرە زیاتر هەوڵین سیفاتەکانی تر هەموو باسکەین. باش، یەکێ لە سیفەتەکانی بڵێ کەسایەتی ئینسان پشوو درێژیە. مەسەلەن پشوو درێژی هەر لە هەموو چیرۆکە کۆنەکانی شا باس کراوە. هەمووشمان بەوە گەیشتین کە لە هەر شتێکا پشوو درێژ بووبین ئەنجامێکی باشترمان هەبووە. پەلەکردن تایە جاری وا هەیە دەرفەتەکەمان لە دەست بۆ کار بوو، بۆ پیشە بوو، بۆ خوێندن بوو. باش، سیفەتێکی تر چۆن زانیاریەکان بەدەستێنیت و چۆن شیکاریانەکەی و چۆن لیان تێگەی و چۆن ژیانگەێنی بە بەرامبەر، ئەمانە شێکێکە لە سیفاتەکان. باش، سیفاتی تر ئەوەیە کە چۆن بڵین تەخەیول هەبێ بۆ کارێک کە داهێنانی تیا بکەیت. ئەمانەش زۆر جار ئەمە لە مناڵیەوە دروستە بێ، وەکوتمان لە 1 ساڵی بۆ 9 ساڵی کە لەو کاتە لە مناڵە soft skill ەکان دەرەکەێ. ئەو بین لەو کاتانەشە بڵین لە مناڵا دروستی کەین. بەس خۆشببختانە بینە سەر ئەم کارەمەیانەی ژیان بە شێوەیەکی گشتی، شتێکی دڵخۆشکەرەوەیە کە ئەمە وەکو بەهرەیەک نییە بۆ بمێنێتەوە، ئەمە ئینسان خۆی توانێ بەدەستی بێنێ. یعنی ئەوە یەکێکە لە بڵین یەکێکە لە هەواڵە خۆشەکان کە ئەمانی باسەکرێ، هەر یەکێکمانەتوانێت. لەسەر هەر دانێکیان بۆستێت پێشی خات. وەشتوانی خۆت مەسەەن دوای ئەم وەبینارە لە خۆت بپرسی ئایا من لەم سیفەتانە کامیان زۆر بەهێزم و کامیان لاوازم؟ هەوڵبەن لە هەوڵبەن بەهێزەکە زۆر بەهێزتری کەن، نەگەوەی ئیهمالی کەن، چکە ئەمە باشترین ڕێگای پێشخستنە کە سیفەتە هەرە زۆر باشەکە هەوڵ بە زیاتر باشیکە، لەگەڵ وردەوردە سیفەتە بڵین کەمتر کە لاوازی تایە وردە وردە پێشیخە، چکە بەڕاستی شەڕێکی زۆر زۆر قورس و گەورەیە کە ئینسان لەسەر کەسایەتی خۆی ئیشکات. ئەتوانین لەسەر هەموو شتێک قسە بکەین، ئەتوانین بە قسە هەموو شتێک باشکەین، بەس ئەو گۆڕانکارەی کە لە کەسایەتی خۆتا هەیکەیت ئیشێکی زۆر قورسە و توانی بڵێ قورسترین شەڕی جیهانە. لەبەرەوە ئەگە بتەوێت لەسەر خاڵە لاوازەکانی خۆمان کار بکەین، باشترە ئیهمالی نەکەین، ینی فەرامۆشی نەکەین، بەس لەگەڵیا بتوانین ئەو سیفەتانی کە زۆر زۆر تیا باشین زیاتر پێشی بخەین. بڕیاردان بێگومان بۆ هەر هەنگاوێک هەنگاوەنەی دوو ڕێگا هەیە، ئەم لا بگرم یاولا، ئەم ڕێگایان بگرم یاوە. لەو کاتە بڕیاردان شتێکی زۆر زۆر باشە و کە بڕیاریشتدا لێ پەشیمان مەبە. مەسەلەن دوای کە ئەم بڕیاری ئەم لایەت گرت داوە، سێرەکەی هەندێک شت لە دەستە چێ، بەس دایمەن بە خۆت بڵێ ئەمە لێی فێرە بم، ژیان هەنگاوەکانی فێربوونە، لەبەرەوە بە ئەمە وا بڕوات، ئەمە بێتە تەجروبەیەک بۆ بڵێن بڕیاردانەکانم لە داهاتوو. تاوکردنی کارێک بێگومان هەر یەکێکمان ئەگەر بڵین مدیرە لە سەرۆم یا خۆمان مدیری شوێنێ بین، حەزەکەین ئەو کەسەی کە کاری لەگەڵاکەین کە وەکۆم ڕسمە دەرەکەیە بڵێ تاکو ئیشەکە تاوا نەکەم واز ناهێن. ینی هەمووان حەزمان لەو سیفەتە هەیە. پێشکەشکردن، ئایا پێشکەشکردن لا شوێنێک بێت کە بتانی بە شارەزاییکی تەواوە کاری لەسەرکەی، هیچ ئەم سیفاتانەی soft skill ڕۆژانە پێشیەخەی، کار لەسەر خۆتەکەی، لەبەرو لە هەرنگاوێکا کەم و کوڕی هەبێ ئەوە ڕابردووە تۆی دروست کردووە. بۆ نمونە جارێکێک لەوانەیە کە لە یوتیوبە بڵێن کەناڵێکی باشی زۆر سەرکەوتوی هەیە، ئەڵێ یەکەم ڤیدیۆی خۆم کە بڵاوم کردوێتەوە لەسەر هەر بابەتێک بووە، ئەڵێ نەمسڕیوەتەوە، ئەڵێ لە بەرەوەی ئەو ڤیدیۆکە پڕکەم و کوڕیە منی گەیانەوەتە ئەم هەنگاوە و ئەم پلەی ئیستا. بەرەوە بەردەوام هەموو هەنگاوێک کە پیا سەرەکەی ڕۆژ بە ڕۆژ هیچ لەسەرەوە بکەی کە ئەمڕۆ باشتر بێ لە دوێنێ. باش، ئەو زیرەکی کۆمەڵایەتی یا هەڵسوکەوتی کۆمەڵایەتی یا هەڵکردن لەگەڵ کۆمەلگای خۆت و لەگەڵ چواردۆری خۆدامانە سیفەتێکی جوانی مرۆڤایەتی. باش، بۆ تەرخاندکردن بۆ کارێکە، مەسەرەن کارێکە پێ ئەسپێرن، هەوڵ بەی کە خۆتی بۆ تەرخانکەیت و هەڵەیەک لێرە بەردەوام دووبارە بێتەوە، ئەوەیە جاریوا لە میتینێکە لە کۆبوونەوەیەکە هەموو کەسێک خۆی بەشێک کاری خۆی هەیە لە ناو کۆمپانیاکە، لە هەر شوێنێکا بێ یا لە ناو هەر ڕێکخراوێکا بێت، خۆی کاری خۆی هەیە و ئیشەکانی پڕە. بەس کە کۆبوونەوە بێت لە کۆبوونەوەکە کۆمەڵیشی تریەتە پێشێ، پێشنیارەکرێت کێ توانێت میشەی تر بکات. بەردەوام ناو کۆبوونەوە تۆزێ حەماسەت و تەژیاکردن و لەو جۆرە شتانی تیا کە یەکسەر یەکێک تەژیا بێڵە منیش ئەم کاری تریشەکەم، بێ ئەوەی لە بیر بێ کە خۆی کۆمەڵی ئیشی تری هەیە، ناتوانم ئیشی تریش بکە. لەبەرەوە گەر لە کۆبوونەوەیەکە پرسیار لەسەرکە ئایا کێ خۆی تەرخانەکە بۆ ئەم کارە زیایی تریش، هەوڵ بە بڵێ بە بیری لێکەمەوە دوای کۆبوونەوەکە ڕۆژێ دوو ڕۆژی کە جوابێمەوە، چکە کە خۆت تەرخان کرد ئەبێ بتانی بە کارەکە بیێری. باش، کارکردن لە ژێر فشارە، work under pressure، ئەو ڕسما بڵێن خۆی ئەدوێت کە بڵێن لە مەسەرەن. کەسێکی دیکتاتۆر بەسەرتەوە بێ و بتانی لەو کاتە داتاکان بتانی شەرحکەی. ئەوە هەر ڕسمشی جوانە کە ئینسان چۆن بتوانێت لە ژێر pressure ە، لە ژێر فشارە بتوانێت بڵین زانیاریەکانی خۆی بگەێنێت. باش، کۆڵنەدانیش سیفەتێکی تری soft skill ە کە کۆڵنەی هەتاکو ئەگەیتە ئەو هەنگاوی کە بۆ خۆتت داناوە. باش، باوەڕ بەخۆبوونیش بێگومان باوەڕ بەخۆبوون شتێکە کە هەندێک جار خۆت لە خۆت وەریەگری، هەندێک جاریش چواردەور پشتگیریەکی باش دەکەن، تەشجیعت دەکەن، دەرگات بۆ کەنەوە کە هەنگاوەکان بەرەو پێش بەریت. باش، باوەڕهێنان بە کەسێک یا قەناعەتکردن بە کەسێکیش سیفەتێکی تری soft skill ە لە پێناو پێشخستنی دام و دەستگاکەی خۆتە، زانکۆکەی خۆتە، مەکتەبەکەی خۆتە، کار و کاسەکەی خۆت. باش، بەڕێوەبردنی کار، time management، باسمان کرد لەوە پێشەیش، لەوانەیە خاڵێکی زۆر زۆر گرنگ بێت. Stress management، ئەو فشارە دەرونیانەی کە هەیە بەهۆی ژیان و سەرقاڵی و کێشە و هەموو جۆرە بارودۆخەکان کە یەتە پێشێ بەرامبەر هەر یەکێکمان چۆن بتوانیت بەسەر یازاڵبی، ئەویش دابشکردنی کارەکانە، بڵێن کاتەکانە، ینی کە کێشەیەکە بێت یا شتێکە بێت شەرنی هەموو کاتی خۆت بۆ ئەو شتە دابنی، چکە بیرکردنەوەش لاکە بێت. لەبەرەوە مەسەلەن ئیسراحەتێ، وەرزشیە بێت، جموجۆڵێ بێت. خۆچڕکردنەوە لەسەر بابەتێک، focus، کە ئەویش ئەگەر بڵین کارێکە بێت کە بتوێ خۆتی تیاچڕکەیتەوە، ئەویش خۆ تەرخانکردنێکێ، time management ێوێ. ئەتوانین بڵێ سیفاتەکانی soft skill زۆر تێکەڵن پێکەوە، چۆن بتوانیت پێکەوە تێکەڵیان کەیت و تەوازنی شتێک نەیت، باڵانس تێک نەیت. باش، بیرێکی جیانگیری بۆ زیاتر، چۆن بتوانی بیرێکی جیانگیری تەبێت لە هەموو بوارەکانە کە مەسەلەن بتەوێت کار و کاسپێک بەرێوە بەڕی یا پیشەیەک، بزانی چ لە دەوروبەر، لە مەنتیقەکەی خۆت، لە جیهانە چ باسە، بۆی بتانی هەنگاوێکی باش بنیت، سەرکەوتنی تیا بەدەست بێنیت. باشە، risk taking ئەوەیە کە زۆر جار بڵین جورئەتێکە تایە کە هەنگاوێکەنی کە ئەنجامەکەی باشە بێ. طبعا شتەکانە بێ ئەرێنی بێ، لەوەی کە مەسەلەن تۆ تێ کارێ بکەی بەس هەندێک ڕێگری، لەوانەیە ترس هەبێت یا دوودڵی هەبێت، بەس کە بڵێن ئەو فرسەتە لە دەست نایت و کارێکی لەسەرەکەی. بە کوردی ئەوتری ئەوە نیڵێ کردە پەشیمان بێ لە نەکردە پەشیمان باشترە. یاخود هاندان، گەرمکردن، خۆ گەرمکردن، مەسەلەن وەکوتمان جاری وایە یەکێک تەشجیعەکە، جارێ خۆت خۆکەی کە هەنگاوەکانت بەرەو پێش بڕوا، یا چۆن ژمارە و داتا و زانیاریەکان هەڵەسەنگێنیت، یا کاری هەرەوەزی، ئەمانە هەرەمەی یا و تەجروبەی کاری دەرەکی کە لە ناو بازار و پیشەسازیە فێری بوویت، چۆن بەگەڕیانە خەی، چۆن بەکاریانەیەنی. هەموو skill ەکانی تە، مەسەلەن public speaking ەوەی کە بتانی قسە بۆ جەماوەر بکەیت، ئەویش یەکێکە لە بڵین سیفەتەکانی سەرکردە کە بتانی لە کۆمپانیاکە، لە ڕێکخراوەکە، لە شوێنەکە قسە بۆ جەماوەر بکەیت و بتانی قەناعەتیشیان پێ بکەیت بە شتە ئەرینیەکانی خۆت، یاخود ئەو بڵین کارەمەیانەی تەکنیکی یا کارەمەی زمان و ئینگلیزی یا توانای ڕێکخستنی کارێک کە ئەمانە لە ڕێکخرا و زانکۆکان یا لە کار و پیشەیەکە شتەکان ڕێکەخەیت. سیفاتەکانی تر پلانی استراتیجیە، چۆن پلانی استراتیجی بتوانی دانیت، یاخود مەسەلەن چۆن لەگەڵ چواردەورتا بە شێوەیەکی دۆستانە و بە شێوەیەکی شیاو هەڵسوکەوت و ئەتەکێتە نوێنی، یا داهێنان، یا بڵین کۆنتترۆلکردنی سۆز کە پێویستە یەکێکە لە خاڵەکان. ئەخیر خاڵیان empathy، هەستکردن بە ئازاری کەسانی دیکەوەی لە ڕسمەکەشا دیارە. مەسەن زۆر جار لەوانەیە مدیرێک لە ئازاری مۆزەفێکی تێنەگا کە مناڵێکی نەخۆشە، بۆ نمونەکە بەردەوام دواکەوێت بۆی مناڵە نەخۆشەکەیەوە، بەردەوام ئەڵێ ئەگەر ئازارێکە بوو، ئازاری یەکێکە بوو، بیکە بە ئازاری خۆت، ئینجا لەوەی تێبگە بۆچی دواکەوێت یا بۆچی ئەم جۆرە هەڵسوکەوتەی هەیە. باشە، باڵانس هاوسەنگی باسمان کرد و multitasking ەوەیە کە کەسێک بتوانێت چۆن ئەتوانێت لە هەمان کاتا بڵێن ئیشی چەند ئیشێکی جیاواز بکات. بۆ نمونە بە شێوەیەکی گشتی لەوانەیە تۆ مدیری شوێنێبی، ئەگەر کۆمەڵێک کارمەندی کچ و کوڕ لە بەردەسابێ، زیاتر ئەو کارانەی کە multitasking ەی بە کچەکان، چکەوان لەو سیفەتە باشترن. پیاو لەوانەیە تۆ ئیشێکی بیتە کە focus کات، کە یەک جۆر ئیش بکات لە هەمان کاتە بۆ کۆمپانیاکەت بەرەو پێشەڕە هەنگاوێک. مەسەلەی وانی کە بتوانین کە لێی دووربین، مەسەلەن gossip، قسە و باسە، مەسەلەن ناو کۆمپانیاکە لە شوێنەکە کە بە گروپی ئیشەکەی، یا گلەی کردنە، بەهانە هێنانەوەیە، یا ناڕاستی وتنە، یا توندڕەویە بەرامبەر هەر جۆرە ئەفکارێک و دینێک و باوەڕێک کە بڵێن ئەو کاتە ئەو تیمێکەوە پێکەوە ئیشەکەن تێکەچێت لەسەر و سیفەتە نەشیاوەی توندڕەوی، یا بۆ نمونە گفتوگۆی دینی و سیاسی ڕامیاری کە ئەمە بڵین ئەوەتی مرۆڤایەتی هەیە، ئەو دوو جۆرە گفتوگۆی هەیە و کۆتاییش نایەت. لەبەرەوە لە بواری ئەکادیمی و لە بواری پیشە و کار و ڕێکخراوەیە کە بتوانین لەو سیفاتانە دوور بین، ئەو شتانە بەجێ بێڵین بۆ کەسە خۆی کە خۆی خاوەنی بیر و باوەڕێک و جۆرە ئیتیجایەکی سیاسیە کە نەخرێتە ناو گفتوگۆ و مناقەشەی ناو کار و پیشە و زانکۆ و یا هەر شوێنێکی کە بێ. باسی ئەمە leadership ە. باش، مەسەن سیفاتەکانی leadership کە وتمان هەمووی ئەچێتە قاڵبی soft skill ەوە، بەس 69یان لە 89ەکە زیاتر لە سەرکردە سازیە جێبێتەوە. ئەیش مەسەلەن چۆن تیمێک دروستەکەی و پلانی استراتیژی و درێژخایەنی بۆ دانێ و کارامەیی لە ڕاهێنانە، چۆن ڕاهێنانیان پێکەی، coaching یان پێکەی و چۆن ڕێنوێنیانەکەی، چۆن ڕێگا نیشانەدەی، یاخود چۆن ئەتوانی وایان لێ بکەیت کەسێک نوێنەری کۆمپانیاکەی تۆ بێ، زانکۆکەی تۆ بێ، ڕێکخراوەکەی تۆ بێ، چۆن ئەو توانایی تێ و چۆن تەژیەکەی کە بتوانێت وەکو نوێنەرێکی تۆ، وەکو سەفیرێکی تۆ لەو شوێنە کار بکە یا گفتوگۆ بکات، یاخود لەوانەیە عەقدێک بنووسێت، گرێبەستێک دروست بکات. چارەسەری کێشەکان یا بڵێن دیبلۆماسی یا ئەمانەوەی چێتە قاڵبی سەرکردەسازیەوە، چۆن feedback وەرەگریتەوە، یاخود چۆن لە کێشەیەکی بڵێن لەوانەیە دوو گروپ بێت یا دوو کارمەندت بێت کە بڵێن شتێکی ئاڵۆزەکەوێتە بینە، چۆن ئەتوانیت manage ی یا بڵێن بەسەر و حاڵەتا زاڵە بیت و چارەسەرێکیان بۆ دۆزیتەوە. باشەوە باسمان کردەوە بڵێن چۆن بڕیاردان ئەدرێت، یاخود چۆن بەڕێ گروپێک بەڕێوە بیت. ئەمانە هەمووی ئەو بەڕێوەبردن و بڕیاردان و بە تایبەتی لە بواری بەڕێوەبردنەوە هەمووی چێتە قاڵبی leadership ەوە. باشە، و چۆن مەسەلەن لە دووری خۆت لانەیە بۆ ئەم زروفە چۆن ئەتوانی تیمێک بەڕێوەبەری کە لە ڕێی ئینتەرنێتەوە، سەرکردەسازی تۆ لەوە چۆن ڕەنگە داتەوە، چۆن وەکو خۆت جێبەجێیەکەن و چۆن ئەتوانیت ئەو ئەفکارانەی خۆت، دیدی خۆت بەردەوام ئەبێ بە تیمەکەت بڵێ بۆی تیمەکەت وەکو تۆ هەڵسوکەوت بکەن. وەکو تۆ قسە لەگەڵ کۆمپانیەکانی کە بن، وەکو تۆ لەگەڵ ڕێکخراوەکانی تر هەڵسوکەوت و ئەتەکێت بنوێنن. ئەوە سەرکردە سازیەوەیە کە بەردەوام دیدی خۆی ئەبێ بۆ خوارەوە پەخش کاتەوە بۆی هەمان شت دووبارە بێتەوە. لای خۆتەوە ئەوەی کە تایسا جۆتان مەسەلەن خۆت هەر یەکێک لێوەی بەڕێز شانازی بە چ خاڵێکی سەرکردەسازی خۆتەوەکەی هەستەکەی لە soft skill ان لە چ خاڵێکیانە زۆر زۆر بەهێزی، هەستەکەی چ خاڵێکیان بڵێن کەمترە لەوی تریان؟ یانی بۆی ئینسان تا خۆشی بناسێت بێگومان ئەتوانێت باشتر خۆی پێشخات. لەبەرەوە زۆر گرنگی هەر یەکێکمان لەسەر هەنگاوەکانی خۆمان، سیفاتەکانی خۆمان باشتر ئیشکەین، بۆی کە خۆمان ناسی ئەتوانین کەسایەتی چواردەوریش بناسین. یاخود لە ڕابردووە مەسەلەن چ سیفەتێکی soft skill ە بەکار هێناوە کارامەیەکان، یا چ هەنگاوێکت ناوە کە لەوانەیە ژیانی کەسێکە پێ ڕزگار کردبێ، یا بەهۆی تۆوە کەسێک گەشتبێتە پلەیەکی باش یا خوێندنێکی باش یا قازانجێکی باش یا لە هەل و هەلی کاری بۆ دۆزراوەتەوە، یا خۆ هەر شتێک کە تۆ لە بەهۆی soft skill تەوە چیت کردووە کە خۆت شانازی بە خۆت و بە ڕابردووتەوەکەی و ئەو سیفاتانە چیەتیاتە. و مەسەلەن کە پرسیارێکتان لێ بکرێ ئایا ئەو مامۆستای کە لە سەتاییە دەرسی پێوت و کێن، سیفاتەکانیان چی بوو، بۆچی لە بیرت ماون؟ بێگومان مەسەلەن لە خوێنکارمان پرسیوە باشە حەزت لە چ دەرسێک بووە؟ ئەڵێ حەزم لە ئینگلیزی بووە. سێرەکەی ساڵێ دوایەوە لێ پرسی دەڵێ حەزت لە ئینگلیزی؟ ئەڵێ نەوەڵا ئەم ساڵ حەزم لێ نییە. شتەکە hard skill ەکە نییە، دەرسەکە نییە کە ئینگلیزیە، بەڵکو ئەو کەسەیە کە دەرسەکە ئەگەیەنە کە مامۆستاکەیەتی. ساڵە پێشەوە مامۆستاکەی soft skill ی بەرز بووە، هەڵسوکەوتی جوان بووە، تەکێتی جوان بووە، سەرکردەیەکی باش بووە، ئەم تەلەبە حەزی لە دەرسی ئینگلیزی کردووە. ساڵێ دوایەوە بە پێچەوانە مامۆسایەکی کە هاتووە کە هەڵسوکەوتی نەشیاو بووە، لانێ لە hard skill ا لە ئینگلیزیەکە زۆر لە مامۆساکەی پێشتری زیرەکتر بێ، بەس شێوازی گەیاندن و هەڵسوکەوتی و کەسایەتی نەشیاو بووە، ئەو تەلەبەیە بڵێن ڕقێکی هەڵگرتووە لە ئینگلیزی و بەرەو پێش نەڕۆیشتووە. یعنی ئەمە لە چەنەها بڵێن سمینارە ئەم پرسیارەمان کردووە لە مامۆستایانی بەڕێز، سێرەکەین کە پرسیارمان لێ کردوون لە ڕابردووی خۆتا چ مامۆستایەکە بەدڵەوە، بە چ سەبەبێک بۆ چ دەرسێکە حەز لێ بووە. هەموو گەشتوینەتە ئەو دەرەنجامەی کە soft skill چەند بڵێن کاریگەریەکی گەورەیەکە لە 85% پانزەی ماندانا بۆ وانەکە وەکو بابەتەکە هەشتا پێنجەکەی ئەو کاریگەری ئەو مامۆستایە چەند گەورە بووە لەسەرەوەی کە ئەم کەسە بۆتە ئینگلیزیزانێکی باش، بۆتە شاعیرێکی باش، بۆتە میکانیکێکی باش. بۆ ئەو مامۆستایە وای لێ کردو ئەو سەرکردە سازی مامۆستا. ئەمە سیفاتەکانە کە باسمان پێویستە بە دوور و درێژی. لە کۆتایی بڵێن ئەم سلایدانە مەسەلەن ئەوە ئەڵێن کە soft skill کاریگەریەکەی چەند گەورەیە و مەسەلەن چۆن بتوانین هەر یەکەمان لەسەر ئەو هەڵسوکەوتانی خۆمان لەسەر و سیفاتانی باس کرا چۆن پێشی بخەین و بۆ هەر دانەیەکیان جۆرەها ڕاهێنان هەیە کە چۆن بەرەو پێشەی بێ. بۆ نمونە یەکێک لە قسەکەرە باشەکان کە لە TED ئافرەتێکە زۆر قسەزان و زۆر کێتە سەر stage، کێتە سەر مینەسە، بەردەوام بە بزەیەکی گەرم و گوڕۆیەتە سەر stage کە هەموو حەزەکەن دەستکا بە قسەکانی. کەلیان پرسی لە چاپێکەوتنەکەوتیان چۆن گەشتی بەمە، چۆن یان ئێمە چ بەهرەیەکە؟ وتی ڕاستیەکەیتان پێ بڵێم، من لە سەرەتا کە هاتمە سەر stage بۆ دەسانیەکی یەکەم لە ناو هەموو گیانمە لەرزی. و نەمەێرا چۆن دەست پێ بکەم و نەمەزانی چۆن لە چ هەنگایەکەوە دەست پێ بکەم، چۆن هەناسەم کۆنتترۆل کەم کە هەناسە برکیەکەم تیا بوو. ئەڵێ بەس چیمە کرد؟ بڵێن وەکو بە بزەیەک کە ئەو بزەیەش هی ناخی خۆم نەبوو، بە بزەیەک وەکوە چۆن پەیوەندیەکم لەگەڵ ئێوە بەست، لەگەڵ ئەو کەسانی کە قسەیان بۆکەم، هەتاکو ئەو بزەیەم لە ئێوە وەرەگرتەوە جارێکە، تاکو بووە ئەوەی کە باوەڕێ بەخۆم بێنم کە دەست پێ بکەم. جا بە ئینگلیزیەکەی fake it till you make it، واتە بڵێن تەزویری بکە تاکو بەرامبەرەکەت وازانێت تۆ لە ناخاوای. ئەڵێ لاخیر ئەو fake it till you make it بوو بە it's me، ینی بوو بە بەشێک لە من. چۆن ئەڵێ second nature، چۆن یەکێکە تازە فێری سایەقیە بێت ناتوانێت جێجگە لە سایەقە هیچ شتێکی کە بکات، بەس دوایی کە ئەبێتە second nature، بێت بە بەشێک لەو سایەقی، ئەتوانێت تەلەفۆنیش بکات، ئەتوانێت لە ناو سیارەشا مناقەشە لەگەڵ یەکێکا بکات. ئەمانە ئەم سیفەتانە تەما ڕاهێنانی خۆی بۆ هەر دانێکیان چۆن پێشێخین. هیوای سەرکەوتن بۆ هەموو لایەکی ژەخوازین. داوای لێبوردنیش دەکەین ئەگەر هەر کەم و کوڕیەکە بێت. ئێمەش هەروەکو بەشێ لە soft skill لەم webinar ەوە لەوانەیە کۆمەڵە شت فێربین. هیوادارین بۆ جارێککە باشتر پێشکەشی بکەین. زۆر سپاس بۆ ئێوە. مامۆستا گیان دەستەکانی خۆش بێت. زۆر زۆر سپاس، زۆر سپاس بۆ ئەو presentation ە جوانە. هەر بەڕێزێک گەر پرسیاری هەیە توانێت دەست بەرز کاتەوە بۆی کە پرسیارەکانی لە مامۆستای بەڕێز کات. فەرموون مامۆستا گیان، ئەگەر جەنابی شتێک هەیە فەرموو مامۆستا گۆران. کاک عەدنان فەرموو. بەڵێ دەنگ بێت؟ بەڵێ فەرموو. ئەمەتان باش، ئەمن عەدنان قادرم، قوتابی کۆلێژی پزیشکی گشتی قۆناغی پێنج. زۆر سپاس بۆ مامۆستای بەڕێز و بۆ ئێوەش بۆ ئەم دەرفەتە. خاڵەکانی من یەکەم خاڵ کە باسی کرد ئەویش AI، Artificial Intelligence یان Robots. پرسیارەکەی من لێرە ئەوەیە، وەکو هەمومان دەزانین ئەو شێوازێک کە ڕۆبۆتەکان تیادا کار دەکەن شێوازێکی دووبارە بۆیە کە سیستەمێکی بۆ دانراوە و تەسەور دەکەم زۆربەی ڕۆبۆتەکان هەتاوەکو ئێستا کێشەی soft skill و communication skill و leadership و ئەو شتانیان هەیە و social IQ یان social Q یان نییە، ینی لەو بابەتە ناگەنەوە بە مرۆڤەکان. ئەگەر شێوازەکە ئەو هاە، بۆچی مرۆڤایەتی ترسی ئەوەی هەیە کە ڕۆبۆتەکان شوێنی ئەوان بگرنەوە؟ ئایا هۆکارەکەی ئەوەیەکەوە پلانێکی وا هەیە کە بتوانن ئەو soft skill انە install بکەنە سەر ڕۆبۆتەکان بۆ ئەوانیشی دروست بکەن؟ خاڵی دووەمم، مامۆستای بەڕێز باسی کرد کەەوە خۆشببختانە ترسی ئەوەت نەبێت کە ئەو soft skill انە ناگوازرێتەوە، بۆ نمونە لە داک و باپتەوە وەری ناگری، بۆ نمونە لە کاتی لە دایکبوونەوە لەگەڵت نییە، هەمووی دەتانی بە خۆت بەدەستی بینی. بەڕای من لێرە ئیزافەک ئەوەیە کە پێم وایە هەردوو خاڵەکە گرنگی هەیە. بۆ نمونە هەندە کەسانێک هەیە بێ ئەوەی کە جهدێکی زۆریش سەرف بکە، خۆی لە innate ەوە هەر لە فترەتەوە ئەوها کە ئەو soft skill انەی بەقوتە، leadership ێک، leader ێکی باشە، communication skill ی باشە، متمانەی زیاتر بەخۆیە، زیاتر دەتوانێت گوێ بگریت لە دەوروبەری تێبگا، بتوانێت قەناعەتیان پێبێنی. بەڵام سەرەڕای ئەوەش ئەوە نابیتە مانای ئەوەی کە ناتوانین خۆمان بەرەو پێشەوە بین. پێم وایە هەم talent ەکە کاریگەری هەیە، هەمیش hard working ەکە. ئەگەر تو talent ەکەت هەبوو باشتر دەتوانی زیاتر هەوڵ لۆ بدەیت، ئەگەر نەتبوو پێویست بە دڵتوندی ناکە، دەتوانی پەیدایان بکەی. خاڵی سێم، کاتێک کە باسی commitment ی کرد، دەمێ لێرە شتێکی ئیزافە بکەم، ئەویش ئەوەیە ڕاستە ئەو خاڵە زۆر گرنگە کە ئەتوو بە خۆت کارێکت هەیە شتێکی دیکە لە خۆت ئیزافە نەکەی کە لە توانات دانی ئەنجامی بدەیت، بەڵام ئەو مانای ئەوە نییە کە risk ی زیاتر وەرنەگری. هەر لە خاڵی risk taking باش بوو ئەو شتێک کە ئیزافە کردەوە بەخۆی کە. کەسانێک یان زۆربەی ئەو کەسانی کە لە دام دەستگاکان لە کۆمپانیاکان کار دەکەن، ترسی ئەویان هەیە کە ناتوان responsibility ێکی زیاتر وەربگرن، کە opportunity ێکی زیاتر دێت، کە chance ێکی زیاتر دێتە پێشیان. عادەتەن ترسەکەیان هەیە، مەسەلەن دەڵێن لەوانە لە تواناماندا نەبی ئەو شتە بکەن، هەردیانە لە شوێنی خۆیان بمینێن و لە comfort zone ەکە بمینێنەوە. ئەو مانای ئەوە نییە کە ئیشێکی دیکەیان هەیە، بەس مانای ئەوەیە کە ترسێکیان هەیە. خاڵی complaining لەگەڵ critical thinking خۆی هەروایە، گلەیکردن کە لەسەر ئەساسێک بیت کە هیچ شتێک بەرەو پێشەوە نەبا، ئەو گلیانە هیچ ئیسفادەکی نابی. بەڵام ئەوش لە فکر نەکەین کە وەکو باسمان کرد کە دەبی we should be a critical thinker and we should be curious about things that are going around us، like یعنی کە شتێک دەبین لە دەوروبەر ڕوو دەدا کە ئەتو لەگەڵی مرتاحنی، کە دەتانی یعنی کە هەست دەکەی زەرەر لە دام و دەستگاکە دەدا، لە ئیشەکە دەدا، لە کۆمپانیاکە دەدا، بەڕای من ئەو کاتە ڕەخنە بگری باشترە. بەڕای من ئەو کاتە کە گلەیی بکەی و دەنگت بڵند بکەی باشترە لەوەی کە دابنیشی و چاوەڕێ بکەی. و ئەو پرسیاری لە ئاخر slide یش هەبوو کە باسی ئەوەی دەکرد خاڵک لە خۆتدا هەیە کە هەست دەکەی بەرەو leadership ی باشتر دەدبا. من هەتاوەکو ئێستا chance ێکی وانە هاتێ کە سەرکردایەتی کەسانێکی زۆر بکەم، بەڵام ئەوەی کە لە نێوان هاوڕەکانیشم کە ڕوویدا هەتاوەکو ئێستا، خاڵێکێک کە لە فیلم زۆر گرنگە، ئەویش ئەوەیە کە خۆت بە گەورەتر لەوان نەزانی، چونکە دائما ئەو کەسانی کە بەدوات دەکەون ئەگەر بزانێت تۆ سیفاتە تێدا هەیە، دائما دانێ زدت بوەستەوە، دائما دانێ دژایەتی بکەن، چونکە تەبیعاتی بەشەر وایە کە ناتوانانی کەسێک لە خۆی گەورەتر قبول بکەوە. لە هەموواندا هەیە، بەڵام دەتانی محاولە بکەیت کە باشترین شت لەوان دەربهێنی. نازم ئەو statement زۆر بە ئینگلیزی بەکاردی، نازم واتای کوردەکەی بزەوتی. I don't think I'm superior to anyone، I only try to bring best out of them. و خاڵێکی دیکەش، هەوڵ بدەی دائیمە وەکو ئەسفنجێک بی، وەکو sponge ێک بی لە خاڵی flexibility، هەموو شتەکان وەربگری، هەموو شتەکان لە خەڵک وەربگری و adaptability، flexibility هەبی. پاشان دو ئەوەی کە شتەکە ڕوویدا، ئەو کاتێکە شتەکان بەتاڵ بکەوە بەرەو step ی داهاتوو. کاک عەدنان قسە تاو ئافۆ. والله مامۆستا ئوستاز گیان، نازانم mute بۆ unmute یەکەم وەری ناگرێت. عفوا، خاڵەکانم تەواو بوو. بەڵێ، زۆر سپاس. دەزانم خاڵەکان درێژ بوو، داوا لێبوردن دەکەم و زۆر سپاس. زۆر زۆر سپاس بۆ کاک عەدنان قادر. زۆر زۆر سپاس بۆ خاڵانەی وروژانت، دەست خۆش بێت. بێگومان هەر بە کورتی هەندێک ئەوەی کە ئیزافەت کرد، دەست خۆش بێ. گلەی و ڕەخنە، ڕەخنە هەیە و گلەی هەیە. گلەی ئەوەیە کە ناگا بە شوێنەکە، ڕەخنەوەی لەوانەیە بە شێوەیەکی formal، بە شێوەیەکی ڕسمی تۆ بەرزیەکەیتەوەڵی من ڕەخنەمەوەیە، ئەمەش بەدیلەکەیەتی. کە یەکێک لە سیفاتەکانی مدیری زیرەک، بڵین کەڵێن مدیر، مدیر زیاتر management ە و ئەگە سیفەتی leader ی تیابێ، مدیر سەرکردەسازی تیابێت، کە مۆزەفێکی هات گلەیەکی کرد، ئەڵێ بۆم کە بە نووسراوێک کە ڕەخنە بێت و لە ڕەخنەکە تکایە بەدیلەکەشیم بەرێ. بڵین ئەم خاڵی باس یەکەم لە هاوڕێکی بەڕێزم کە لە بواری management ە تەجروبێکی باشی هەیە، ئەو توانی بووی کە گروپەکەی خۆی بەرەو پێش بەرێت بەوەی کە گلەی زۆر کەم کردبووە، گلەیەکانی پێکردون بە ڕەخنە و ڕەخنەکەشی وت باشە ڕەخنە بگرە، بەس بەلایەنی کەمەوە دوو بەدیلیشم بەرێ چی بکەم باشە. ئەمە واکات کە داهێنانێک لە ناو مۆزەفەکانی خۆشیا دروستەکات. یەک شتی تر لە سەر risk management کە بڵین یاوەکو ئیسفنج کە شتەکان زانیاریەکان وەرگری، هەوڵ بە بڵین هەوڵ بین کە شتەکان زۆر زۆر کۆکەینەوە، هەندێک جاریش بەکاری بێنی. یعنی بێت چۆن لە دوو گۆڵ یا دوو تیپ یاریەکەن کە ئەگەر گۆڵچیەکان یەک نەناسن، مدرب دائما بە یاریزانەکان ئەڵێ هەتا زووە لە 5 دقیقەکەمان شووتێ لێم بۆ گۆڵچەکە، چۆ گۆڵچەکە تاقی نەکرات، یاریزانەکان تاقیەکرێنەوە زین گۆڵچەکە دەست و پلی چۆنە. لەبەرەوە کە شتێک وردەوە دەشت فێرەبی لە چواردەور، ئەو بە جارجار تاقیشی بکەیتەوە. و هەموو کەسێک قسەی ناودارێک، هەموو کەسێک کە لەدایکە بێ خۆی سەرکردەیە، بەس ژینگە وردە وردە دەوروپشت کۆمەڵگا بیرروڕاکانی چواردە وردە دە پچکۆلەیەکەنەوە، بەس ئەبێ و شتانە لە چواردەور لا بچێ و جاریچکە leadership ەکە دەکەوێتەوە. زۆر سپاس. بەناوی پەروەردگار ڕێز و سپاس بۆ ڕێکخەرانی ئەم webinar ە وەروە سپاس بۆ کاک دکتۆریش سپاس بۆ وتە بەڕێز وتەکانی بەڕێزە. من سێ پرسیارم لە جەنابیان هەیە. یەکەمیان لە کارامەکانی ژیان، یەکەم باسی لە هاوسەنگی ژیان باسی لە هاوسەنگی ژیان کرد. ئێمە چۆن بتوانین هاوسەنگی ژیان هاوسەنگ بین لە کارەکانماندا، هاوسەنگ بین لە خۆشی و ناخۆشیدا؟ هەروەها پرسیاری دووهەمم باسی لە گفتوگۆکردن کرد. ئەگەر بێت و ئێمە کاتێکە گفتوگۆ لەگەڵ کەسی بەرامبەر دەکەین 55% زمانی جەستەیە. باش ئەگەر بێت ئێمە بە تەلەفۆن قسە لەگەڵ کەسێک بکەین، لێرەدا کارەمەیی ئێمە دەوەستێتە سەر وشەکانمان کە دەردەبڕین یاخود tone ی دەنگمان. وەروەها پرسیاری سێیەمم باسی لە باوەڕهێنان بە کەسێک لە کارەمەیەکانی ژیان. ئەم باوەڕهێنان بە کەسێکە مەبەست ئەو بکە ئێمە باوەڕ بە کەسێک بهێنین کە ئێمە توانامان هەیە یاخود کەسی بەرامبەرمان بهێنە سەر ڕێگەی ڕاست. تەنها و سێ پرسیارم هەبوو. ڕێز و سپاس بۆ جەنابتان و دەستان خۆش. زۆر سپاس بۆ بەڕێزتان. مەسلەی کە بە تەلەفۆن قساکەی، بەڵێ، نەبراتی دەنگە کە tone ی دەنگەکانە تاسیرێکی زۆر زۆر باشی بێت بۆ هاوسەنگی هاوسەنگکردن لە ژیانە. بۆ نمونە باسی خۆشی و ناخۆشیەکە، هەموو کەسێک لە لەحزەیەکە خەبەرێکی ناخۆش یا خەبەرێکی خۆشە بیستێ. لە بیرۆڕای یۆگایە کە بڵێن ئەوان بڕوایان بەچی هەیە، ئەڵێن ئەگەر شتێکی خۆشت بیست کە زۆر زۆر دڵیش و خۆشەکات شاگەشکەتەکە، هەوڵ بە مەهێڵە شاگەشکە بیت، بڵین دڵخۆشیەکە زۆر سەرکەوێت، چکە ئەڵێ گەر ئەو کۆنتترۆل کرد، خۆشیەکەت کۆنتترۆل کرد، کە ناخۆشیێکیش ئینسان بەسەری هات لەوێش کۆنتترۆڵەکرێ. یعنی لە جاتی وڵی کە بڵێن خەتی بەیانەکە وەکو پیکە چێتە سەرۆ جاری کێتە خوارەوە، ئەوەی کاچێتە سەرەوە مەیەڵە زۆر زۆر سەرکەوێت، لە ڕێژەیەکە ڕایگرە، بۆ ئەوەی کە ئەگەر شتێکی ناو ئەوە دەرونی ئینسان خۆیە کە کۆنتترۆلی زۆر خۆشیەکانی کرد، ناخۆشیەک زۆر ناخۆشیەکانیش کۆنتترۆڵە بن. هاوسەنگیش بەردەوام، ینی هەوڵ بی کە لە هەموو شتێکە ئینسان هاوسەنگ بێ، لە خواردنە مەسەڵەن، لە وەرزشە، یعنی تونڕەوی تیانە بێت. ئەو کاتە وردەوە دە کەلایەکیانە کۆنتترۆل کرد، لایەکەی تریش کۆنتترۆڵە بێت. ئەو بەردەوام کارکردنە لەسەر هاوسەنگی کە بڵین لەوانەیە بڵین هەموو شەوێ پێش خەوتن بیر لەو ڕۆژە بکەیتەوە کە هاوسەنگیەکان لە کوێشکە، بۆی توانی بەیانی باشتر بی لەو ڕۆژە. نقطەی سێهەم باسی هاوسەنگی کرا، باسی tone ەکانمان کرد. نقطەی سێهەم نەنووسی وڵا، بەس باوەڕهێنان بوو، باوەڕهێنان بە کەسێک یا یەکێک باوەڕ پێ بهێنێت، هەردووکی یەک شتە. مەسەلەن تۆ شتێکی تازێتە ناو کۆمپانیاکەتەوە، یێتە ناو ڕێکخراوەکەتەوە کە بارودۆخێکە زۆر زۆر جیاوازە لەوانی تر، چۆن ئەتوانی قەناعەتیان پێ بکەیت، چۆن ئەتوانیت بەهانە بێنیتەوە، بەهانەیەکی ئەرێنی بێنیتەوە بۆ ئەو هەنگاوانی کە بەرەو پێشەوە. چۆن لەوانەیە زۆر کۆمپانیا بەرەو ئیفلاس بوون چوونە مودێ، چۆن قەناعەت بە چواردەورەکەی و بە کارمەندەکانی ئەکات کە بڵین کە ڕازی بن لەو شتێک کە ئەوەی گەڵێکە، قەناعەتیان پێگات کە بەڵێ بەڵێن بوجەکە کەمە، بەڵێ ئەمە کەمە، بەڵێ کات کەمە، بەڵێ شای بڵێن مشتەرەکانمان لەدەست چووە. لەبەرەوە ئەوە ئسلوبێکی قەناعەتکردنە کە بنەماکەی ئەبێ ڕاستگۆیی بێ، ئەبێ ڕاستگۆیی بێ. زۆر سپاس. زۆر سپاس مامۆستا گیان، دەست خۆشم بۆ بەر ینی ڕێکخەرانی ئەو webinar ە، دەست خۆشم بۆ مامۆستا سەرخێڵ، بابەتێکی زۆر جوان بوو. یەک دوو پرسیارم هەیە. من دکتۆرە هەزاوم لە زانکۆ پۆلیتەکنیکی هەولەر، کۆمەڵناسم، دکتۆرام هەیە لە بواری سۆسیۆلۆژی. دوو پرسیار زۆر سەردان نایشێنم، لە بواری کارامەیەکانی ژیانە، لە بواری سەرکردایەتی کردنە، لە بواری بەڕێوەبردنە، جا بەڕێوەبەری خود بێ، بەڕێوەبەری کۆمپانیایەک بێ، زانکۆ بێ، بەشێک بێ. پێم وایە نازانم ئایا مامۆستا سەرخێڵ ئیشارەتت دا، من ئەو کاتە تەرکیزم نەکردیان نە، بەس پێم وابی نەمبینیەوە یەکێ لە skills ەکان کە زۆر زۆر گرنگە، پێم وایە سوپاسگوزاریە، پاداشتە. جا کاتێک کە تۆ کارێکی باشەکەی لە خۆتدا لە کۆمپانیاکەدا پێویستە تۆ سوپاسگوزاری ئەو کەسانە بی پاداشتیان بکەی دەست خۆشیان لێ بکەی جا مادی بێ معنەوی بێ بۆی بتوانن کاری باشتر بکەن لە هەمان کاتە سوپاسگوزاری خۆت بی. یەکێک لەو سیفەتانەی کە من نازانم من بۆ خۆم دائیمن بە بەردەوام کردومە هەر کاتێک کارێکی باشم کردووە چ لەسەر ئاستی کارگێڕی بێت چ لەسەر ئاستی خودی خۆم بێ شتێک کردبێ لە بۆ پێش بەرەو پێشبردنی خۆم و گەشەپێدانی خودی خۆمە دائیمە سوپاسی خۆم کردەوە وتم هەتا و زۆر سوپاس دەکەم بەڕاستی کارێکی جوانت کردووە. من ئەم skills ەم نەبینی لەناو ئەو ژمارە زۆرەی skills ەکانە و لە هەمان کاتدا لە سەرکردایەتیە، چونکە پێم وایە سەرکردەی سەرکەوتوو ئەوەیە دائیمەن بە بەردەوام دەبێت کە پاداشتی کارمەندەکانی بکە کاتێک کە کارێکی باشەکان. جا نازانم بەڕاستی مامۆستا خێر ئەمە لە کوێدا دەیبینینەوە؟ ئەمە پرسیاری یەکەمە. و پرسیاری دووەم مامۆستا سەرخێڵ، باشە ئەگەر زۆربەی ئەو skills انە هەبوون چی پێ دەڵێ؟ یعنی چی بۆ کەسە دەڵێ؟ ئەڵێ کەسێکی سەرکەوتووە گەیشتووە بە تحقیقی زادە، کەسێکی leader ە و تا دوای. زۆر سپاستانەکەم، دەستان خۆش جارێکی تریش و کاتێکی خۆش. زۆر سپاس بۆ دکتۆرە هەتا. بێگومان قسەیەکەم کرد من وتم لە دوای ئەم webinar ە ئێمەش کۆمەڵێک پێشکەوتن لە خۆمانە بەرجەستاکەین، ئەویش ئەوەیە پاداشت یەکێکە لە سیفەتەکانی سەرکردە باز نەکراوە، ئەویش ئیزافەکەین تایە. پاداشت و سزا دووشتن کە زۆر زۆر باشە هەبێت، چۆن سزا هەیە ئەبێ پاداشتیش هەبێ. بەس پاداشت ئەوەی کە بەڕێزت باسیەکەی کە بەردەوام بڵین شانازی بە هەنگاوەکانی خۆتەوە بکەیت، بڵێن یەکێک لە کەسە ناودارەکان تاتۆ بڵین چیەکات هەموو سیفات هەموو ئەو شتانی کە بەدەستی هێناوە کاچێ بۆ job interview بۆ چاوپێکەوتنی کارێک دێت هەموو ئەو شتانی کە لە ڕابردووە بەدەست هێناوە ڕیزبند ئەینووسێ. سێرەکات ئەم کاچێ بۆ ئەو چاوپێکەوتنی بەیانی تا ئەمڕۆ چی بەدەست هێناوە لە ژیانە، ئەوە سوپاسگوزاریەکە بۆ خۆت بە چ هەنگاوێکا ڕۆیشتووی و بەیانی کە چووی بۆ جۆرە job interview یا چاوپێکەوتنی کارە زۆر بە شێوازێکی باوەڕ بەخۆبوونەوە چی، چونکە تۆ دوێنێ سوپاسگوزاری خۆت بووی لەو بەدەستهێنانانەی کە بە مروری زەمەنی خۆت بەدەستت هێناوە. بێگومان کە چەند سوپاسگوزار بی بۆ چواردەور وەکو ئەوەی کە سەرپەرشتیاری گروپێکەکەی، بێگومان بەردەوامیش بێ سوپاسگوزاری خۆت بی، شتێکی زۆر جوانە. و سیفاتەکان کە پرسیاری دووەمت، سیفاتەکان کە بڵین هەر یەکێکمان لەم webinar ە کە گوێبیستین ئێمە با بڕیار بین کە لە چواردەوری خۆمان یا لە دەرەوەی وڵاتی خۆمان کێمان بەدڵە بۆچی. لەوانەیە مدیری کۆمپانیایەک بێ بۆچی ئەومان بەدڵە، لەوانەیە کەسێکی سیاسی بێ، کەسێکی ڕۆشنبیر بێ، کەسێکی شاعیر بێ، یاریزان بێ، هونەرمەندێک بێ، کەسێکی دینی بێ، کەسێکی ڕۆحیە، ئەم کەسەمان بۆچی بەدڵە. ئەبێ ئێمە لەو ئێمە بڕیار بین کە ئێمە چەند خاڵیە بینین. لەوانەیە من لەو 89 پێنج خاڵ لە یەکێکا ببینم بەدڵمە، لەوانەیە بەلای یەکێکەوە سێ خاڵە بینێ بەدڵیەتی. یعنی تقریبا تێکەڵەیەکە وەکو ئاوێتەبوونێکی یەکترە هەموو سیفاتەکان، بەس هەندێک سیفاتی تیا مەسەلەن ئەڵێی فڵان کەسم بۆیە بەدڵە زۆر ڕاستگۆیە، فڵان کەسم بۆیە بەدڵە چونکە ئاگای لە مۆزەفەکانێتی، فڵان کەسم بۆیە بەدڵە چونکە هەست بە ئازاری بەرامبەرەکە. ینی جایوا بە یەک سیفەتی soft skill ئێمە پێناسەی کەسی بەرامبەرمانەکەین نەک بە چەند سیفەتێک. هیوادارین بەسوود بووبێ و بەردەوامیش هەر یەکێکیشمانەتوانین ئەم هەمووانی soft skill ە بە هەر گروپێکی کە بڵێنەوە، چونکە ئەمە سیفەتێکی ئینسانە و لە هەموومانا هەیە و ئەشتوانین پێشی بخەین. زۆر زۆر سپاس بۆ هەموو لایەک.